سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست من مامۆستا ئیسماعیل لە ئامادەی کلێڤەری ناحکومی پسپۆری بابەتی زیندەزانی پۆلی 12 بەڵێ قوتابیانی خۆشەویست دوای وانەی ڕابردوو باسمان لە سکپڕی کرد واروە چۆن هێلکەی پتراو دەگوازێتەوە بۆ ناوپۆشی منداڵان لە سەرەتادا باسمان کرد گوتمان هێلکەی پتراو لە جۆگەی ڤاڵودا بە زنجیرەیەک دەزوو دابەشبوونی ئاساییدا تێپەڕ دەبێت پێی دەڵێن شەقبوون پاشان لە هێلکەی پتراوە تۆپەڵە خانە کە دروست بوو پێی گۆڕا پێیان وت پێی دەوترێت مۆرێڵا ئەم خانەکانی مۆرێڵا ژمارەیان زیاترە دەتوانین بێم لە ڕووی قەبارەوە زۆر گەورەتر نییە لە هێلکەی پتراو بەڵام ژمارەیان زیاترە هێلکەی پتراو تاکە خانەیەکە دروست کۆمەڵی کرۆمۆسۆمە بەڵام کە دەگۆڕێت مۆرێڵا ژمارەی خانەکان زیاد بێت پاشان خانەکانی مۆرێڵا گوتمان دەست دەکەن بە دەردانی شلەیەک پێکهاتەیەکی تۆپەڵەخانەیش کە دروست دەکەن کە بۆشایەکی گەورەی تێدا پێی دەڵێن بلاستۆ چیکڵدانە کەواتە بلاستۆ چیکڵدانەش یەکێکە لە قۆناغەکانی گەشە و پەرەسەندنی کۆرپەلە پاش ئەوەی کە بلاستۆ چیکڵدانە دەگوازێ دەچێتە ناو پۆشی منداڵدان دەست دەکات بە دەردانی ئەنزیمێک ئەم ئەنزیمە دەبێتە هۆی تێکشکاندنی ڕووکەش شانەی چینە ئەستوورەکەی ناوپۆشی منداڵدان پاشان بە ناوپۆشی منداڵداندا خۆی نقوم دەکات بە کرداری نقومبوونی بلاستۆ چیکڵدانە لە ناوپۆشی منداڵدان دەوترێت چەقین، ئەمەش هەفتەیەک دوای پیتێن ڕوودات. کرداری چەقین هاوکاتە لەگەر چ دەتوانین بڵێن سکپڕی، کەواتە چەقین سەرەتای سکپڕیە. کەواتە هەم چەقین هەم سکپڕی هەفتەیەک دوای پیتێن ڕوودەدەن. بابەتی ئەوڕۆمان دووبارە باس لە سکپڕیەوە دەکەین و هەروەها قۆناغەکانی سکپڕی کە سکپڕی لە ماوەی نۆ مانگدا کۆرپەلە پێیدا تێپەڕدەبێت بە سێ قۆناغە، ئەم سێ قۆناغانەش یەکە یەکە باسی دەکەین. سکپڕی گۆتمان بریتییە لە کرداری گەشە و پەرەسەندنی کۆرپەلە، بلاسۆچیکلدانە، لە ناوپۆشی منداڵدان دوای چەقین دەست پێدەکات. کەواتە سکپڕی کەی دەست پێدەکات؟ ئەو کاتەی ناو بلاسۆچیکلدانە ناوپۆشی منداڵدان دەچەقێت و وەروا سکپڕی دەست پێدەکات. بۆیە کۆرپەلەکە ڕوخساری دەتوانین بڵێین بۆی کۆرپەلە ڕوخساری کۆرپەلەی مرۆڤ وەربگرێت بە قۆناغەکانی گەشە و پەرەسەندندا تێپەڕ دەبێت. ئەم ماوەیەش پێی دەرێن چ؟ سکپڕی. سکپڕیش بە سێ قۆناغی یەکساندا دەڕوات، ماوەی هەر یەکەیان سێ مانگە. کەواتە سێیەکی یەکەم، سێیەکی دووەم، سێیەکی سێیەم. دێنە سەر سێیەکی یەکەم، سێیەکی یەکەم واتە مانگەکانی چەندە؟ مانگی یەکەم و دووەم و سێیەم سکپڕی پێی دەرێن سێیەکی یەکەم. سێیەکی یەکەم. ئەو گۆڕانکاریانە چین کە بەسەر کۆرپەلەدا دێت لە با بڵێین لە مانگی یەکەم و دووەم و سێیەم؟ زۆرترین، کەواتە گۆڕانکارییە زۆر گرینگەکانی گەشە و پەرەسەندنی کۆرپەلە لە سێیەکی یەکەمدا ڕوودات. بۆ؟ چونکە لە سێیەکی یەکەمدا ئەندامە گرینگەکانی لەشی مرۆڤ هەمووی دروست دەبێت. بۆیە قۆناغە گرینگەکانی گەشە و پەرەسەندنی کۆرپەلە لە سێیەکی یەکەم ڕوودات، قۆناغەکانی تر زیاتر گەشە و پەرەسەندن با بڵێین جیاوازبوونە. کەواتە گۆڕانکارییە زۆر گرینگەکانی گەشەی مرۆڤ و پەرەسەندنی لە ماوەی سێیەکی یەکەمی سکپڕیدا ڕوودەدەن وەک ئەمانەی خوارەوە. ئێمە وتمان بلاستۆچیکلدانە دەچێتە ناوپۆشی منداڵدان. کۆرپەلە لە تۆپەڵەخانەکانی ڕووی ناوەوەی بلاستۆچیکلدانە گەشە دەکەن قوتابیانی خۆشەویست ئەم خاڵە زۆر زۆر گرینگە کاتێک کە بلاستۆچیکلدانە دەگاتە ناوپۆشی منداڵدان کاتێک کە بلاستۆچیکلدانە دەچێتە ناوپۆشی منداڵداندا، لە ناوپۆشی منداڵداندا بلاستۆچیکلدان چ دەکات؟ لەوێ دەرێ گەشە دەکات. بۆ نمونە ئەمە جۆگەی ڤالوپە، ئەمە جۆگەی ڤالوپە، بە هەمان شێوە ناوپۆشی منداڵدان، ئەمەش ناوپۆشەکەی تر. کاتێک کە ناوپۆشی منداڵدان هەموومان زانی بە خۆی ئەستوورە، چینە ئەستوورەکەیتی، ئەمە ناوپۆشی منداڵدانەکەیە. کاتێک کە بلاستۆچیکلدان دێتە ئێرانە، دەست دەکات بە دەردانی ئەنزیمێک یەکسەر خۆی نقوم دەکا لێرانە کەواتە ئەمە پێی دەرێن کرداری چەقین کە ئاماژەیە بۆ چ بۆ سکپڕی یەک هەفتە دوای پیتێن دەرێ کۆرپەلە تۆپەڵەخانەکانی ڕوویناوەی بڵاسۆ چیکلدانە گەشە دەکات یعنی ئەگەڵ بێت و بڵاسۆ چیکلدانە وێنەی بڵاسۆ چیکلدانە بکێشین ئەمە تۆپەڵەخانەکانی ڕووی ناوەیە کەواتە ئەمە خانەکانی ناوەیە ئەمە خانەکانی چییە ڕووی ناوە ئەم خاڵە زۆر زۆر گرنگە قوتابیان یعنی کۆرپەلە لە تۆپەڵەخانەکانی ڕوویناوەی بڵاسۆچیکلدانە چ دەکات؟ گەشە دەکات و هەروەها پەرە دەسێنێت. لە سەرەتای دەستپێکردندا ئەم خانانە هەموویان لێکچوون، واتە هەموویان وەکو یەکن. کاتێک کۆرپەلە گەشە دەکات و پەرە دەسێنێت لە تۆپەڵەخانەکانی ڕوویناوەی بڵاسۆچیکلدانە. لە سەرەتادا ئەم خانانە هەموویان لێکچوون، واتە وەکو یەکن، بەڵام دوای ماوەیەکی کەم ئەمانە جیاواز دەبن، دەگۆڕێن بۆ سێ چین، پێیان دەڵێن چینەکانی خانەی دروستکەری یەکەمی کە سێ تەبەقە دروست دەبێت، چینی دەرەوە، چینی ناوەڕاست و هەروەها چینی ناوەوە. کەواتە ئەم چینانە بەشە جیاوازەکانی لەشی مرۆڤ لێ پێک دێت. هەموو خانەکانی لێکچوون، بەڵام دوای ماوەیەکی کەم لە دووبارە ڕێک دەخرێنەوە، دەگۆڕێن بۆ چەند جۆر، بۆ سێ جۆر، واتە خانە دروست دەبن پێیان دەڵێن چینەکانی خانە دروستکەرە یەکەمیەکان دەگۆڕن بۆ سێ چین چینی دەرەوە وەروە چینی ناوەڕاست واروها چینی ناوە ئەم سێ چینە لە تۆپەڵە خانەکانی ڕوویناوەی بڵاس و چیکڵدانە دروست دەبن وتمان لە سەرەتادا لە سەرەتادا تۆپەڵە کۆرپەلە گەشە دەکات پەرە دەسێنێت لە تۆپەڵە خانەکانی ڕوویناوەی بڵاس و چیکڵدانە لە سەرەتادا ئەم خانە هەمیان یەکچوون بەڵام دوای ماوەیەکی کەم ئەمانە ڕێک دەخرێنەوە واتە جیاواز دەبن دەگۆڕن بۆ سێ چین پێیان دەڵێن چینەکانی خانەی دروستکەرە یەکەمیەکان. کە بریتین لە چینی دەرەوە، چینی ناوەوە و هەروەها چینی ناوەڕاست. ئەم سێ چینە بەشە جیاوازەکانی لەشی کۆرپەلەی مرۆڤی لێوە دروست دەبێت. بەڵێ. پاش ئەوەی کە چینە جیاوازەکان یاخۆ بەشە جیاوازەکانی کۆرپەلە دروست دەبێت، لە تەک دروستبوونی بەشە جیاوازەکانی لەشی مرۆڤدا چوار پەردەش چوار پەردەش لە هەمان خانەکانەوە دروست دەبن چوار پەردەش دروست دەبن دەوری کۆرپەلەکە دەدەن یعنی پاش ئەوەی بەشە جیاوازەکانی لەشی مرۆڤ دروست دەبێت چوار پەردەش دروست دەبن کە بەشداری دەکەن لە گەشە و پەرەسەندنی کۆرپەلە. پەردەی یەکەمیان پێیان دەڵێن پەردەی پەردەی سەراوە کە تورەگەی سەراو پێک دێنێت، پەردەی یەکەم، ئەمە پەردەی یەکەمە، پەردەی سەراو، پەردەی دووەم پێی دەڵێن تورەگەی زەردێنە، پەردەی سێیەم پێی دەڵێن allantois کە لوولەکانی خوێن لێوە دروست دەبێت، وەروە کۆرۆنیشمان هەیە کە دەوری هەموو پەردەکانی کە دەدات کە دەتوانین بڵێن وێڵاش لە داهاتوودا دروست دەکات. گۆچکانی کۆرۆنی پاشان دەگۆڕێت بۆ وێڵاش. پەردەی یەکەم باس دەکەین کە پێی دەلێن پەردەی سەراو. پەردەی سەراو پەردەیەکە تورەگەیەک دروست دەکات پێی دەلێن تورەگەی سەراو پڕە لە شلەیەک، ئەم شلەیە کۆرپەلەکە دەپارێزێت لە زیان و هەروەها کۆرپەلەش بە شێداری دێتەوە ناو لەشی دایکدا چونکە گەر بێت و کۆرپەلە ناو لەشی دایکدا لەناو ئەو شلەی سەراوە نەبێت ئەم کۆرپەلەیە توانای جولەی نامێنێت کەواتە ئەم خاڵە زۆر زۆر گرنگە. پەردەی یەکەم پێی دەلێن پەردەی سەراو کە تورەگەی سەراو پێک دێنێت ئەمیش ئەو تورەگەیە کە لە پەردەی سەراوە دروست بووە پڕە لە شلە ڕاستەوخۆ دەوری کۆرپەلەی گەشەکردوو داوە ئەم شلەیە دوو فرمانی هەیە یەکەمیان دەوری کۆرپەلەکە دەدات لە زیان دەیپارێزێت و دووەمینیشمان کۆرپەلەکە بە شێداری دەهێلێتەوە و هەروەها دەتوانین بڵێین لە کاتی لە دایکبووندا کاتێک کە تورەگەی سەراو دەتەقێت کرداری منداڵبوونیش ئاسان دەکات کەواتە وەکو لینجە مادەیەکە کرداری ئاسانکردنی منداڵبوون بەڵام لە کتێبەکەدا ئاماژەی پێوە نەکردیە. کەواتە دەوری کۆرپەلەکە دەدات و لە زیان دەیپارێزێت، کۆرپەلەش بە شێداری دەهێلێتەوە. پەردەی دووەم پێی دەلێن تورەگەی زەردێنە، ئەمە زۆر زۆر گرینگە. تورەگەی زەردێنە هەرچەندە زەردێنەی تێدا نییە بەڵام ئەو واتایە خانەکانی یەکەمی خوێنی تێدا دروست دەبێت، ئەم خاڵە زۆر زۆر گرینگە ئێستا لە وێنەکەش باسی دەکەین. کەواتە بەشی دووەم پێی دەلێن تورەگەی زەردێنە کە خانەکانی یەکەمی خوێنی تێدا دروست دەبێت. پەردەی سێیەم پێی دەلێن allantois، allantois، لە نزیک تورەگەی زەردێنە هەیە، لە نزیک تورەگەی زەردێنە هەیە پێی دەلێن allantois، دروست دەبێت فرمانی ئەو لولە خوێنانە دروست دەکات کە لە گۆچکانی کۆرۆنیدا هەن کەواتە allantois فرمانی دروستکردنی لولەکانی خوێنە کە لە گۆچکانی کۆرۆنیدا هەن لە وێڵاژیشدا دروست دەبن کەواتە دەتوانن برێین allantois دەچێتە پێکهاتەی وێڵاژ لە وەڵامدا دەلێن بەڵێ بۆ چونکە لە ناو وێڵاژ یاخۆ ناو گۆچکانی کۆرۆنیدا لولەی خوێن هەن ئەم لولەی خوێنانە لە allantois ەوە پێکدێن کەواتە allantois دەتوانین بلێن دەچێتە پێکهاتەی دروستبوونی وێڵاژ. تورەگەی زەردێنە خانەکانی یەکەمی خوێن دروست دەکات، بەڵام allantois لوولەکانی خوێن کە لە گۆچکانی کۆرۆنیدا هەن دروستیان دەکات، لە نزیک تورەگەی زەردێنەشدا هەیە. پەردەی چوارەم کە زۆر زۆر گرینگە دەوری هەر چوار پەردەکەی دایە، ئێستا وێنەکەیە، لەسەر وێنەکە شەڕ دەکەین. پەردەی چوارەم پێی دەڵێن کۆریۆن، ئەمە کۆریۆنە، کۆریۆن کە دەوری هەموو پەردەکانی تری داوە دەدات کە دەوری هەموو پەردەکان دەدات لە تەنیشتێکی لایەکی کۆریۆندا ئەم وێنەی ئێستا کە دەیبینین قوتابیانی خۆشەویست ئەمە پەردەی چوارەم ئەم پەردەیە کە دەیبین ئەمە ئەمە پەردەی چوارەمە پێی دەڵێن کۆریۆن کە دەوری هەر چوار پەردەکەی دایە لە تەنیشتێکی لایەکی کۆریۆندا چەند پێکهاتەیەکی شێوە پەنجەیی بۆ ناوپۆشی منداڵدان درێژ دەبنەوە پێیان دەڵێن گۆچکەکانی کۆرۆنی. پێیان دەڵێن چ؟ پێیان دەڵێن گۆچکانی کۆرۆنی. وە ئەو لوولە خوێنانەی کە لەناو گۆچکانی کۆرۆنیشدا هەن لە چ دروست دەبن؟ لە allantois دروست دەبن. لە سەرتا ئەگەر بێت و باس بکەینەوە، تەمەشا دەکەین لە سەرتادا پەردەی سەراومان هەبوو. ئەم پەردەی سەراوە قوتابیانی خۆشەویست ئەم پەردەی کە دەیبینن ئەمە پەردەی سەراوە. بۆشایەکی تێدایە پڕە لە شلەیەک پێی دەلێن شلەی سەراو. ئەم شلەی سەراوە کۆرپەلەکە لە زیان دەپارێزێت وەروە بە شێداریشی دەهێلتەوە. ئەمە پەردەی چ بوو؟ کەواتە پەردەی یەکەم بوو کە باسمان کرد لێرانە. ئەمە پەردەی یەکەم بەڵێ ئەمە پەردەی یەکەم بوو پان گوتمان پەردەی سەراو پەردەی دووەم کە پێدرێن allantois لە نزیک تورەگەی زەردێنە پەردەی دووەم ببورن پێدرێن تورەگەی زەردێنە ئەمە تورەگەی زەردێنەیە ئەم تورەگەی کە دەیبین ئێرە ئەمە تورەگەی زەردێنەیە کە خانەکانی یەکەمی خوێنی تێدا دروست دەبێت ئەمە پەردەی دووەم بوو پەردەی سێیەم لە نزیک لە نزیک تورەگەی زەردێنە ئەم پێکاتەیە ئەم سەوزایەکە دیارە ئەمە پێدێن allantois allantois کە لوولەکانی خوێن لە گۆچکانی کۆرۆنیدا هەن دروست دەکەن. پەردەی چوارەم پێی دەلێن کۆریۆن کە ئەو پەردە شینەی کە دەیبینن ئەم پەردەیەیە، ئەم پەردەیە کە دەوری هەمووی داوە ئەمە پەردەی چوارەمە پێی دەلێن کۆریۆن. لە تەنیشتێکی لایەکی کۆریۆندا چەند پێکهاتەیەکی شێوە پەنجەیی بۆ ناوپۆشی منداڵدان درێژ دەبنەوە پێیان دەڵێن گۆچکەکانی کۆرۆنی پێیان دەڵێن چ؟ گۆچکانی کۆرۆنی. وە ئەو لوولە خوێنانەش کە لە گۆچکانی کۆرۆنیدا هەن لوولەی خوێنیان تێدا هەیە لە چ دروست دەبن ئەم لوولەی خوێنانە لە allantois ەوە دروست دەبن کەواتە دەتوانین برێن allantois لەگەر گۆچکانی کۆرۆنی وێڵاش دروست دەکەن لە وەڵامدا دەڵێن بەڵێ گۆچکانی کۆرۆنی چیە بریتین لە دەرپەڕینی شێوە پەنجەیی کە لە تەنیشتی لایەکی پەردەی کۆرۆندا بۆ ناپۆشی منداڵدان درێژ دەبنەوە. لوولەی خوێنیان تێدایە کە لە ئەنتۆیس دروست دەبن. لە داهاتوودا گۆچکانی کۆرۆنی چمان بۆ دروست دەکەن؟ وێڵاشمان بۆ دروست دەکەن. دەرێ هەموو کۆچکەکانی کۆرۆنی و وە هەروەها ئەو بەشەی کە لە ناوپۆشی منداڵدان درێژ دەبێتەوە. ئەم خاڵە زۆر زۆر گرنگە قوتابیان. هەموو گۆچکانی کۆرۆنی، ژمارە یەک، زائیدەن ناوپۆشی منداڵدان واتە ئەو بەشەی کە بە ناوپۆشی منداڵدان درێژ دەبێتەوە، پێکهاتەیەک دروست دەکەن پێی دەلێن وێڵاژ. کەواتە وێڵاژ لە چ پێک دێت؟ لە دوو شت پێک دێت. گۆچکانی کۆرۆنی زائیدەن ناوپۆشی منداڵدان واتە ئەو بەشەی بە ناوپۆشی منداڵدان درێژ دەبێتەوە پێی دەلێن چ؟ پێی دەلێن وێڵاژ. باس لە وێڵاشیش دەکەین بزانین وێڵاش چیە؟ ئەم وێنانە زۆر زۆر گرنگن دەربارەی قۆناغەکانی دروستبوونی کۆرپەلە. ئەو وێنەی یەکەم بلاستۆچیکەدان لە ڕۆژی نۆیەمی دروستبوونیتی و وێنەی دووەم کۆرپەلە لە ڕۆژی شازدەهەمینە کەواتە لە ڕۆژی سازەیە ئەگەر تەمەشاکەنێ کۆرپەلە لە هەفتەی چوارەم لە هەفتەی چوارەم بەم شێوێدا دەبێت. دەچینە سەر پێکاتەی وێڵاش بزانین وێڵاش لە چ دروست بووە گوتمان بە شێوەیەکی گشتی وێڵاش باس لە وێڵاش دەکەین ئەمەش دەربارەی وێنەکەیە بەڵێ لە وێنەکەدا دیارە دەرێ کۆرپەلە گەشە دەکات و پەرە دەسێنێت تۆپەڵە خانەکانی لایەکی بلاستۆچیکلدانە نەک هەموو لایەکی. چینەکانی دروستکەری یەکەمی لە هەفتەی سێیەم سکپڕیدا پەرە دەسێنن واتە خانەکان لە هەفتەی سێیەمە پەرە دەسێنن هەر چوار پەردەکەش کۆرپەلە دروست دەبن لە کۆتایی مانگی یەکەم سکپڕی هەموو پەردەکانی کۆرپەلە دروست بوون. دێنە سەر وێڵاش وێڵاش گۆتمان چیە پێکهاتەیەک کە دروست دەبێت لە دوو بەشی سەرەکی دروست دەبێت هەموو گۆچکانی کۆرۆنی وەروەها ئەو بەشەی کە بە ناپۆشی منداڵدان درێژ دەبێتەوە کەواتە لە دوو بەش پێدێت فرمانی وێڵاش چیە قوتابیانی خۆشەویست وێڵاش لە ڕێگەی وێڵاشەوە تەماشا دەکەینێ گوتمان لە گۆچکانی کۆرۆنی و ناپۆشی منداڵدان دروست دەبێت دوو خاڵی زۆر زۆر گرنگمان هەیە یاخو دەتوانین بلێن سێ فرمانی وێڵاشمان هەیە وێڵاش بە شێوەیەکی گشتی ئەو پێکاتەیە کە دەتوانێن برێن کۆرپەلەکە بە دایک دەبەستێتەوە کەواتە وێڵاش دەبێت بە دوو بەش بەشێکی لای دایکە بەشێکی لای کۆرپەلەکەیە لە ڕێگەی وێڵاشەوە خۆراکە مادەکان دەگوازێتەوە بۆ کۆرپەلەکە واروها لەگەر خۆراکە مادەکان دەتوانین بێم چەند شتێک دەگوازێتەوە گازەکان دەگوازێتەوە هۆکارەکانی نەخۆشی دەگوازێت و دەرمانەکان دەگوازێت لە ڕێگەی ناوکە پەتکەوە کەواتە ئەگەر با بڵێین ئەمە وێڵاش بێت ئەمەش ناوکە پەتکە ئەمەش کۆرپەلەکەیە کەواتە وێڵاش دایک دەبەستێتەوە بە کۆرپەلە. لە ڕێگەی وێڵاشەوە خۆراکە مادەکان، گازەکان بۆ کۆرپەلەکە دەگوازێتەوە بە ڕێگەی بڵاوبوونەوە، بە ڕێگەی چ؟ بە ڕێگەی بڵاوبوونەوە. کەواتە یەکەم فرمانی وێڵاش لە ڕێگەی لە ڕێگەیەوە دایک خۆراک بە چ دات بە کۆرپەلەکە دات. بۆیە دەکرێت مادام لە ڕێگەی وێڵاشەوە خۆراکە مادەکان لە دایک بۆ کۆرپەلەکە دەگوازرێتەوە، بۆیە دەکرێت لە دایکەوە چەند مادەی دیکە بگوازرێتەوە، ئەوجا ئەو مادانە سوودبەخش بن یان زیانبەخش بین. خۆراکە مادەکان کە سوودبەخشە، گازەکان، هۆکارەکانی نەخۆشی، یەعنی ئێمە زۆر جار باس دەکەین یەعنی دایک زۆر زۆر گرنگە لە کاتی سکپڕیدا حەتا دەرمانەکان ئەو دەرمانەی کە دایک لە کاتی سکپڕیدا وەری دەگرێت پێویستە لە ژێر ڕێنمایی پزیشکدا بێت نابێت لە خۆوە دەرمان بەکاربێن چونکە ئەم دەرمان لە ڕێگەی وێڵاشەوە دەگوا لە ڕێگەی وێڵاش پاشان بۆ ناوکەپەتک دەگوازێتەوە بۆ کۆرپەلەکە و زیان بە کۆرپەلەکە دەگەیەنێت هۆکارەکانی نەخۆشی وەروها دەرمان و هەروەها مادەکانی دیکەش بۆ کۆرپەلە دەگوازێتەوە. خاڵی دووەم، فرمانی دووەم وێڵاش چیە؟ وێڵاشی گەشەکردوو هۆرمۆنەکانی کۆرۆنی توخمە ڕژێنەکان لە ماوەی زووی هەفتەی دووەم دوای پیتێن یعنی ئەمە گوتمە هەفتەی یەکەم چەقین ڕوودات چەقین و سکپڕیە بەڵام لە هەفتەی دووەم دوای پیتێن دوای پیتێن وێڵاش دەست وێڵاش دەست دەکات واتە وێڵاشی گەشەکردوو دەست دەکات بە دەردانی هۆرمۆنێک ئەم هۆرمۆنە پێ دەڵێن هۆرمۆنی هاندەری هۆرمۆنی کۆرۆنی پێ دەڵێن HCG واتە هۆرمۆنی کۆرۆنی هاندەری توخمەڕژێنەکان هۆرمۆنی کۆرۆنی هاندەری توخمەڕژەکان لە خوێنی دایکدا ئاماژەیە بۆ سکپڕی یعنی دایک هەفتەی دووەم دوای پیتێن ئینجا دەزانێت ئەمە سکپڕە یان نا بەهۆی بوونی هۆرمۆنی HCG کەواتە هۆرمۆنی HCG ئەو هۆرمۆنەیە کە لەلایەن وێڵاشی گەشەکردووە دەدرێتە خوێن دەتوانین بڵێم بۆ دەستنیشانکردنی سکپڕی پشت پێ ببەستین لە خوێندا گەر بێت و ئەم هۆرمۆنە لە خوێندا هەبێت ئاماژەیە بۆ سکپڕی فرمانی ئەم هۆرمۆنە چییە هانی تەنیزەر دەدات تەنیزەر لەناو هێلکەدانە بۆ بەردەوامبوون لە دەردانی هۆرمۆنەکانی ئیسترۆجین و پرۆجسترۆن بەمەش ناوپۆشی منداڵدان دەپارێزێت بە درێژایی ماوەی سکپڕی چونکە ئافرەت بە درێژایی ماوەی سکپڕی نە هێلکە لە هێلکەدان دەردەپەڕێت و نە کەوتنە سەر خوێنیش دەبینێت کەواتە ئەم حاڵەتانە زۆر زۆر گرنگن کەواتە وێڵاشی گەشەکردوو لە قۆناغەکانی زووی هەفتەی دووەم دەست دەکات بە دەردانی هۆرمۆنەک ئەم هۆرمۆنە پێی دەڵێن هۆرمۆنی کۆرۆنی هاندەری توخمە ڕژێنەکان کە هانی تەنیزەر دەدات بۆ بەردەوامبوون لە دەردانی هۆرمۆنەکانی ئیسترۆجین و پرۆستین بۆ پاراستنی ناوپۆشی منداڵدان بۆی کۆرپەلەکە لەبار نەچێت کەواتە بۆ ماوەی ئەم نۆ مانگە ئەم هۆرمۆنانە خەستیان بە بەرزی دەمێنێتەوە کەواتە هێلکەش لە هێلکەدان دەرناپەڕێت و کەوتنە سەر خوێنیش ڕوونادات. خاڵی سێیەممان هەیە لە ماوەی سکپڕیدا وێڵاش. لە قۆناغە درەنگەکانی سکپڕیدا وێڵاشی گەشەکردوو ڕاستەوخۆ بە خۆی دەست دەکات بە دەردانی هۆرمۆنەکانی ئیسترۆجین و پرۆجسترۆن، چونکە مە کاتی خۆی باسمان کرد گوتمان تەنی زەرد کوێرەڕژێنێکی کاتیە کاتیە پاشان گوتمان ڕاستە ئیسترۆجین و پرۆجسترۆن لەلایەن تەنی زەردەوە بەرهەم دێنرێت لە خوێن بەڵام وێڵاشی گەشەکردووش پاشان لە قۆناغە کۆتاییەکانی سکپڕیدا دەست دەکات بە دەردانی هۆرمۆنەکانی ئیسترۆجین و پرۆجسترۆن ئەمەش دەبێتە هۆی دووبارە پاراستنی ناپۆشی منداڵان. کەواتە وێڵاش سێ فرمانی زۆر زۆر گرنگی هەیە، یەکەمیان گۆتمان خۆراک لە دایکەوە لە دایکەوە لە ڕێگەی وێڵاشەوە دەگوازێتەوە بۆ کۆرپەلەکە و خۆراکەماتەکان و هەروەها ڕزگاریش دەبێت لە پاشەڕۆکان. دووەمیان دەست دەکات بە دەردانی هۆرمۆنی HCG، هۆرمۆنی هۆرمۆنی هاندەری توخمە ڕژێنەکان کە ئەم هۆرمۆنەش هانی تەنی زەرد دەدات لە قۆناغە زووەکانی گەشە و پەرەسەندنی کۆرپەلە هانی تەنی زەرد دەدات بۆ بەردەوامبوون لە دەردانی هۆرمۆنەکانی ئیسترۆجین و پرۆجسترۆن، بەمەش ڕوونەدانی کەوتە سەر خوێن و هەروەها هێلکە ژێرەکەتان دەرناپەڕێتن. و هەروەها وێڵاشی گەشەکردووش لە قۆناغە کۆتاییەکانی سکپڕیدا بەخۆی دەست دەکات بە دەردانی بڕێکی زۆر لە هۆرمۆنەکانی ئیسترۆجین و پرۆجسترۆن، دووبارە دەستگرتن بەسەر پاراستنی ناوپۆشی منداڵدان. ئەمەش وێنەی کۆرپەلەکەیە دەربارەی وێڵاش، ئەگەر وێڵاشەکەی تەماشاکەین قوتابیانی خۆشەویست، ئەمە وێڵاش دابەشمان کردە بۆ دوو بەش، ئەمە ناوپۆشی منداڵدانە، ئەم وێڵاشە تایبەتە بە دایک، ئەمەش کۆرپەلەکە، تەماشا دەکەین ئەو لولەی خوێنانەی ئەگەر ملاحەزە چ بکەین لێرانە ئەو لولە خوێنانەی کە ئەو لولە خوێنانە ئەم لولە خوێنانە ئێستا وە خوێنبەری کۆرپەلەیە خوێنەرەکانیشمان هەیە گۆچکانی کۆرۆنیشمان هەیە ئەو لولە خوێنانەی کە لە وێڵاشدا هەن خوێنبەر و خوێنهێنەرەکان لولەکانی خوێن ئەمانە لە allantois ەوە دروست دەبن کەواتە ئەو خاڵە زۆر زۆر گرنگە ئەمانە خوێنبەرەکان و خوێنهێنەرەکان لە چیەوە دروست دەبن ئەمە لە allantois allantois چونکە گۆتمان لولەی خوێن دروست دەکات یەکێکە لە پەردەکانی کورپەلەی ئەمە دەربارەی وێڵاش بوو. دێنە سەر چی پێویستە یاخۆ بۆچی پێویستە لەسەر ئافرەت دەرمانە ناپێویستەکان بەکارنەهێنێت بە درێژایی ماوەی سکپڕی، چونکە دەرمانە ناپێویستەکان لە ڕێگەی وێڵاشەوە لە وێڵاش بۆ ناوکەپەتکەوە بۆ کۆرپەلەکە دەگوازێت و زیان بە کۆرپەلەکە دەگەێنێت. کۆرپەلە چۆن بە وێڵاشەوە بەستراوەتەوە؟ ئەگەر بێت و سەیری ئەو وێنەکەینێ ئەمە کۆرپەلەکەیە، ئەمە ناوکەپەتکە ئەمەش وێڵاشە. کەواتە کۆرپەلە بە وێڵاشەوە دەبەسترێتەوە لە ڕێگەی ناوکەپەتکەوە. ناوکەپەتک. کەواتە ناوکەپەتک چیە قوتابیانی خۆشەویست؟ ناوکەپەتک پێکهاتووێکە کە کۆرپەلە بە وێڵاشەوە دەبەستێتەوە. کە لوولەکانی خوێن، خوێنبەر و خوێنهێنەری تێدایە، خوێن دەگوازنەوە لە نێوان کۆرپەلە و وێڵاشدا. بەڵام خوێنی کۆرپەلە بە هیچ شێوەیەک تێکەڵ بە خوێنی دایک نابێت. واتە خڕۆکە سوورەکانی خوێن بە هیچ نەوعەکی لە دایکەوە بۆ کۆرپەلەکە ناگوازێتەوە. کرداری ئاڵوگۆڕی خۆراکە مادەکان لە نێوان کۆرپەلەکە و وەروەها وێڵاشدا لە ڕێگەی بڵاوبوونەوە دەبێت. تێبینێکمان هەیە دەڵێ خوێنی کۆرپەلە تێکەڵ بە خوێنی دایک نابێت. بزانین لە ناو ناوکە پەتکدا زۆر جار پرسیار دێتەوە لە ئیمتحانی وزاری ناوکە پەتک لە چ پێکهاتیە؟ خوێنبەر لەگەڵ خوێنێنەرەکان قوتابیانی خۆشەویست ئەم خاڵە زۆر زۆر گرنگە خوێنبەرمان هەیە لەگەڵ خوێنێنەرەکان ئەگەم ملاحەزە کەین لیرانە بەڵێ تەماشا دەکەین ئەم شینەی کە لێرە نووسرایە ئەمە خوێنبەرەکانە کەواتە خوێنبەرەکان خوێنبەرەکان ژمارەیان دووە ئەمە خوێنبەرەکانە ژمارەیان دووانە خوێنبەرەکان ئەمە کاتی خۆی باسمان کرد گوتمان خوێنبەرەکان فرمانیان هەموو خوێنبەرەکانی لەشی مرۆڤ گوتمان خوێنیان تێر ئۆکسجینە تەنها دووان نەبێت یەکیان سیە خوێنبەر کە خوێنی کەم ئۆکسجینە واروها ناوکە خوێنبەرەکانی خوێنیان چیە خوێنیان کەم ئۆکسجینە کەواتە لێرەنا ئەمە لە پرسیاری وزاری جارێک هات بەوە ژمارەی خوێن بەرەکان چەندە ژمارەیان دووە خوێنەکانیشیان چیە خوێنیان کەم O2 ە کەم ئۆکسجینە بەڵام خوێن هێنەر خوێن هێنەکان ژمارەیان چەندە ژمارەیان یەکە خوێنەکانیان چیە خوێنەکەیان تێر ئۆکسجینە کەواتە ئەمە جیاوازە کەواتە سیە خوێنبەر و واروها ناوکە خوێنبەرەکان خوێنیان کەم ئۆکسجینە کە ئەوانە دەتوانین بلێم شازن جیاوازن لەگەل شا خوێنبەردا ئەمە دەربارەی ژمارەی ئەو خوێنبەرانەی کە لە ناوکە پەتکدا هەن گوتمان دوو ناوکە خوێنبەر و هەروە یەک خوێنهێنەر خوێنەکە خوێنی تێرۆکسجینی دەگوازێتەوە ناوکە پەتک دوو ناوکە خوێنبەری تێدایە کە خوێنەکەی کەمۆکسجینە و خوێن لە کۆرپەلەوە دەگوازێتەوە بۆ دایک بەڵام ناوک ناوکە پەتک یەک خوێنهێنەری تێدایە کە خوێنەکەی چیە تێرۆکسجینە و خوێن لە کۆرپەلەوە لە دایکەوە دەگوازێتەوە بۆ کۆرپەلەکە پرسیارێکمان ئێدرێ ناوکە پەتک ناوکە پەتک گوتمان پێکهاتەیەکە وێڵاش دەبەستێتەوە بۆ کۆرپەلە لە ڕێگەی ناوکە پەتکەوە خۆراکە مادەکان لە وێڵاش دەگوازێتەوە بۆ کۆرپەلە و هەروەها پاشماوەکانیش لە کۆرپەلە دەگوازێتەوە بۆ دایک ناوکە پەتک کۆرپەلە بە وێڵاشەوە دەبەستێتەوە ناوکە پەتک کۆرپەلە بە وێڵاشەوە دەبەستێتەوە بزانین کامە وەڵام لێرە ڕاست دەبێت بەڵێ کۆرپەلە بە وێڵاشەوە دەبەستێتەوە یەک خوێنبەر و دوو خوێنهێنەری تێدا هەیە یەک خوێنبەر و دوو خوێنهێنەری تێدا کەواتە لێرەنا ئەم وەڵامە ڕاستە کۆرپەلە بە. وێڵاش دەبێستەوە بەڵام یەک خوێنبەر و دوو خوێنهێنەری تێدایە ئەمە هەڵەیە لە وەڵامدا دوو خوێنبەر کە خوێنەکانیان ئەم خوێنبەرانە خوێنەکانیان کە چیە کەم ئۆکسجینە و هەروەها یەک خوێنێنی تێدایە ئەم یەک خوێنێنە خوێنەکەی چیە خوێنەکەی تێرۆکسینە کەواتە لێرە دوو وەڵامی ڕاستمان هەیە کەواتە ئەوەی گشتی وەڵامی ڕاست لێرە دەبێت. خاڵی دالمان هەیە، لە سێیەکی یەکەم وێڵاچی گەشەکردوو دەست دەکات بە دەردانی هۆرمۆنی کۆرۆنی هاندەری توخمڕژێنەکان ئەوەشمان باس دەکرد لە قۆناغە زووەکانی هەفتەی دووەم دوای پیتێن ئەویش دەست دەکات بە دەردانی هۆرمۆنی هانی تەنی زەردات بۆ بەردەوامبوون لە دەردانی هۆرمۆنەکانی ئیسترۆجین و پرۆسترۆن بۆ ئەوەی ناوپۆشی منداڵدان بپارێزێت. بەڵام لێرە خاڵێکی زۆر زۆر گرنگ هەیە وتمان لە قۆناغە کۆتاییەکانی سکپڕیدا وێڵاچی گەشەکردووش بەخۆی بەڵێ دەرێ ئەگەر هۆرمۆنی توخمە ڕژێنەکان نەبێت چی ڕوودات؟ ئەگەر هۆرمۆنی HCG نەبێت تەنی زەرد بۆ ماوەی دوو هەفتە دەمینێتەوە دەوەستێت لە دەردانی ئیسترۆجین و پرۆسترۆن بەمەش کەوتنە سەر خوێن ڕوودات. بۆچی وێڵاشی گەشەکردوو دەست دەکات بە دەردانی بڕێکی زۆر ئیسترۆجین و پرۆسترۆن بە تایبەتی لە قۆناغەکانی کۆتایەکانی سکپڕی؟ دەرێ چونکە ئەو هۆرمۆنە دەست دەگرێت بەسەر چ پاراستنی ناوپۆشی منداڵدان و ڕوونەدانی کەوتنە سەر خوێن و نەهێشتنی دەرپەڕاندنی هۆرمۆنی هاندەری چیکڵدانە و FSH و هەروەها هۆرمۆنی هاندەری تەنی زەرد و دەرپەڕاندنی هێلکە. کەواتە لێرانە وێڵاشی گەشەکردوو دوای ئەوەی کە هۆرمۆنی HCG هانی تەنی زەردە لە دەردانی ئیسترۆجین و پرۆسترۆن دوای ماوەیەک وێڵاشی گەشەکردووش ڕاستەوخۆ دەست دەکات بە دەردانی بڕێکی زۆر لە ئیسترۆجین و پرۆسترۆن بۆ پارێزگاریکردن لە ناوپۆشی منداڵدان. ئیسترۆجین لە ڕێگەی دەستوەدابەشبوونی ئاسایی دەبێتە هۆی ئەستووربوونی ناوپۆشی منداڵدان، بەڵام پرۆجسترۆن هانی گەشەی لوولەکانی خوێن و هەروەها کۆکردنەوەی شلەکان و خۆراکە ئامادەکان بۆ ناوپۆشی منداڵدان دەدات، هەردووکیان دەبنە هۆی ئەستووربوونی ناوپۆشی منداڵدان. وتمان باسمان کرد لە قۆناغی تەنی زەردا پەرچەپێدانەوەیەک ڕوودات پێی دەڵێن پەرچەپێدانەوەی نەرێنی لە ئەنجامی بەرزبوونەوەی خەستی هۆرمۆنەکانی ئیسترۆجین و پرۆجسترۆن ئیسترۆجین و پرۆجسترۆن پەرچەپێدانەوەی نەرێنی هانی پلی پێشەوەی ژێرمێشکەڕژێن دەدات بۆ وەستاندنی دەردانی هۆرمۆنەکانی FSH و LH بۆ بۆ ئەوەی لە کاتی سکپڕیدا هێلکە لە هێلکەدان دروست نەبێت و کەوتنە سەر خوێنیش ڕوودات کەواتە لێرە پەرچەپێدانەوەیەکی نەرێنیمان هەیە. دەڵێت چۆن خەستی هەردوو هۆرمۆنی ئیسترۆجین و پرۆجسترۆن لە ماوەی سکپڕیدا زیاد دەکات باسمان کرد وەڵاشی گەشەکردوو ڕاستەوخۆ دەست دەکات بە دەردانی هۆرمۆنی ئیسترۆجین و پرۆجسترۆن و هەروەهاش لە ماوە قۆناغە زووەکان هۆرمۆنی HCG یش هانی تەنی زەرد دەدات کەواتە لەم دوو بوارەدا لەم دوو بوارەدا ماوەیەدا هۆرمۆنی ئیسترۆجین و پرۆجسترۆن بەرز دەبنەوە بەمەش ناپۆشی منداڵدان دەپارێزێت واتە کەوتنە سەر خوێن ڕوونادات هێلکەش لە هێلکەدان دەرناپەڕێت ئەم پرسیارە زۆر زۆر گرنگە دەرێ بۆچی لە ماوەی سکپڕیدا هێلکەدانەکان یاخود دەتوانم بڵێم هێلکەدانان ڕوونادات واتە هێلکەی لە هێلکەدان دروست نابێت بەهۆی پەرچەپێدانەوەی نەرێنییە چونکە بەرزبوونەوەی خەستی هۆرمۆنی ئیسترۆجین پرۆستۆن هانی پلی پێشەوەی ژێرمێشکەڕژێن دەدات بۆ وەستاندنی دەبێتە هۆی چ یعنی پلی پێشەوەی ژێرمێشکەڕژێن ئاگادار دەکاتەوە بۆ وەستاندنی دەردانی هۆرمۆنی LH و FSH بە نزمبوونەوەی خەستی هۆرمۆنی LH و FSH هێلکە لە هێلکەدان دروست نابێت و دەبێتە هۆی دەرنەپەڕاندنی هێلکە لە هێلکەدان بە درێژایی ماوەی سکپڕی کەواتە لێرە پەرچەپێدانەوەکەمان چیە پەرچەپێدانەوەیەکی نەرێنیە ئەم هێلکاریش کە دەبینن کۆچکانی کۆرۆنی زائیدە ناوپۆچی منداڵان و وێڵاش دروست دەکەن دروستبوونی وێڵاش هۆرمۆنی HCG هۆرمۆنی HCG هانی تەنی زەرد دەدات بۆ بەردەوامبوون دەردانی ئیسترۆجین و پرۆجسترۆن و هەروەها دەرنەپەڕاندنی هەردوو هۆرمۆنی LH و FSH چونکە ئەم دوو هۆرمۆنە پلی پێشەوەی ژێرمێشکەڕژێن ئاگادار دەکەنەوە بۆ وەستاندنی ئەم دوو هۆرمۆنە کە ئەم دوو هۆرمۆنە دەردەدرات کەواتە کەوتە سەر خوێن و سوڕی مانگانەش ڕوونادات هێلکەش لە هێلکەدان دروست نابێت تا کۆرپەلە لە دایک دەبێت واتە بۆ ماوەی ئەو نۆ مانگە نە کەوتە سەر خوێن ڕوودات نە هێلکەش لە هێلکەدان دەردەپەڕێت چی بەشدارە لە دروستبوونی وێڵاش کۆریۆن ناوپۆشی منداڵدان allantois کۆریۆن کۆچکانی کۆریۆنمان لۆ دروست دەکات ببورن بەڵێ دێنە سەر ئەو گۆڕانکاریانە یاخۆ ئەو شانە و ئەندامانەی لە قۆناغی سێیەکی یەکەمی سکپڕیدا دروست دەبن زۆر زۆر گرنگە قوتابیانی خۆشەویست ئەمە پێویستە بۆ لەبەرکردن لە هەفتەی سێیەمدا لە هەفتەی سێیەمدا ئەمە گوتمان گۆڕانکاریە زۆر گرنگەکانی گەشە و پەرەسەندنی کۆرپەلە لە سێیەکی یەکەمدا ڕوودات لە هەفتەی سێیەمەوە دەماغ و دڕکە پەتک و بەشەکانی دیکەی دەمارە کۆئەندام دەست بە دروستبوون دەکەن و هەروەها دڵیش دەست بە لێدان دەکات بەڵام دایک هەستی پێ ناکات لە 21 ڕۆژی لە هەفتەی پێنجەمەوە هەردوو باڵەکان واتە دەستەکان دەست بە دروستبوون دەکەن ناتوانین بلێن دروستبوونیان تەواو کردووە واتە دەست بە دروستبوون دەکەن و هەروەها هەردوو قاچ هەردوو چاو هەردوو گوێش دروست دەبن دوای هەفتەی شەشەم پەنجەکان دروست دەبن دەماغ دەست بەکاری خۆی دەکات هەروەها کۆرپەلەش دەست بە جولەی خۆی دەکات بەڵام دایک هەست بە جولەی کۆرپەلەکە ناکات لە سێیەکی یەکەمدا دایک هەست بە جولەی کۆرپەلە ناکات لە سێیەکی دووەمەوە هەستی پێ دەکات لە کۆتایی سێیەکی یەکەم واتە سێ مانگی یەکەم درێژی کۆرپەلەکان واتە fetus پێنج سانتیمەتر دەبێت، بەڵام هەموو ئەندامە کۆئەندامەکان دەستیان بە دروستبوون کردیە، کەواتە لە سێیەکی یەکەمدا هەموو ئەندامە کۆئەندامەکان دەستیان بە دروستبوون کردووە. دێنە سەر سێیەکی دووەم، گۆڕانکاریە زۆر گرنگەکانی سێیەکی دووەم، بەڵێ قوتابیان، لە سێیەکی دووەمدا منداڵدانی دایک گەشە دەکات واتە گەورە دەبێت، دەتوانرێت لێدانی دڵی کۆڵبەرەکە ببیسترێت، کەواتە لێدانی دڵی کۆڵبەرە لە سێیەکی یەکەمەوە دەستی پێکردووە بەڵام دایک هەست بە لێدانەکەی ناکات، بەڵام لە سێیەکی دووەمدا دایک هەست بە لێدانی دڵی کۆڵبەرەکە دەکات. خاڵی دووەم کە زۆر زۆر گرینگە، ئێسکەی پەیکەر دەست بە دروستبوون دەکات، ئێسکەی پەیکەر لە سێیەکی دووەمەوە دەست بە دروستبوون دەکات. پاشان چینێک موو لەسەر پێستی لەشی کۆرپەلەکە دروست دەبێت لە سێیەکی دووەم کە پێی دەڵێن گەندە موو گەشە دەکات. خاڵەشکەمان هەیە کۆرپەلە لەناو لە سێیەکی دووەمدا دەخەوێت و هەڵدەستێت، لەوانەیە دایک هەست بە جوولەی کۆرپەلەکە بکات. پاشان پەنجە گەورەی خۆی دەمژێت بۆی و خۆک پێ بگرێت دوای لەدایکبوونی توانێت شیری دایک بمژێتن لەو حاڵەتەدا وەربگرێت. هەروەها کۆرپەلە پەنجە گەورەی خۆی دەمژێت، لەوانەیە بتوانێت مشتەکۆڵە دروست بکات و هەروەها لەقە بهاوێت و پەنجەکانی هەردوو پێیەکانیش دەمژێت. کەواتە بە تێکڕای گشتی لە سێیەکی دووەمدا کۆرپەلەکە لەناو لەشی دایکدا توانای جوولە و حەڕەکەیەکی زۆری دەبێت. لە کۆتایی سێیەکی دووەمدا درێژی کۆرپەلەکە 34 سانتیمەترە و کێشەکەشی بە نزیکەی 900 غرام دەبێت یانی نزیکەی کیلۆیەک دەبێت. دوای 12 هەفتە هەردوو پەری کۆرپەلەکە و هەردوو لاقی گەشە دەکەن و واتە 20 گۆپکەی ددانەکانیش دەردەکەون بۆ ددانی داهاتوو. ئەمە سێیەکی دووەم. دێنە سەر سێیەکی سێیەم کە قۆناغی کۆتایە لە قۆناغەکانی با برێین سکپڕیدا واتە مانگەکانی حەفت و هەشت و نۆ دەگرتەوە. ئەو گۆڕانکاری یەکەمیان دەرێ لە سێیەکی سێیەمدا کۆرپەلە زۆر بە خێرایی گەشە دەکات بۆ بتوانێت لە دەرەوەی لەشی دایکدا بژیتن واتە بتوانێت دەرەوەی لەشی دایکدا بژێت یەکەم. دووەمیان دەتوانێت وەڵامدانەوەی بۆ دەنگە بەرزەکان هەبێت کەواتە لە سێیەکی سێیەمدا هەستە ئەندامەکانی کۆرپەلەکە پەرە دەسێنن کەواتە هەست بە بە دەرەوە دەکات لە دەرەوەی لەشی دایکدا چڕ دەنگە بەرزەکان کەواتە لە سێیەکی سێیەمدا دەتوانێت وەڵامدانەوەی بۆ دەنگە بەرزەکان هەبێت. واتە چالاکبوونی هەستە ئەندامەکان. لە ماوەی نیوەی کۆتایی ئەم قۆناغەدا چەورییە مادەکان لە ژێر پێستی کۆرپەلەدا دەنیشن. گرنگی ئەم چەورییانە چییە؟ وەکو مادەیەکی نەگەیەنەر دروست دەبێت، دەبێتە هۆی چ؟ وا لە پێستەکەدا کە کەمتر لۆزدار دەربکەوێت و هەروەها دەبێتە هۆی پاراستنی پلەی گەرمی لەشی کۆرپەلەکە. کەواتە ئەو چەورییە مادانەی ئەو سوودی ئەم چەورییە چییە کە لە ژێر پێستی کۆرپەلەکەدا دوو سوودی زۆر گرنگی هەیە. یەکەمیان وا لە پێستی کۆرپەلەکە دەکات کە دەتوانین بڵێین کەمتر لۆزدار دەربکەوێت، دووەمینیشیان چینێکی نەگەیەنەر پێکدێنێت، ئەمەش دەبێتە هۆی پارێزگاریکردن لە پلەی گەرمی لەشی کۆرپەلەکان. ئەمە دەربارەی قۆناغەکانی گەشە و پەرەسەندنی کۆرپەلە بوون. بەڵێ قوتابیانی خۆشەویست، باش ئەوەی باسمان لە قۆناغەکانی سکپڕی کرد کە بە سێ قۆناغی یەکساندا تێپەڕ دەبێت، ئێستا باس لە کرداری منداڵبوون دەکەین، کرداری منداڵبوون کەواتە لە کۆتایی سێیەکی یەکەمدا، سێیەکی سێیەمدا ڕوودەدات. منداڵبوون کەی ڕوودەدات؟ منداڵبوون منداڵبوون گۆتمە ئەمە ئەنتەن دەزانی منداڵبوون نۆ مانگ لەناو لەشی دایکدا دەمێنێتەوە، کەواتە منداڵبوون کەی ڕوودات؟ دەرێ منداڵبوون ڕوودات دوای نزیکەی 270 ڕۆژ واتە 38 هەفتە لە پیتێن نەک لە چەقین نەک لە سکپڕی واتە 270 ڕۆژ لە چ لە پیتێن و 38 هەفتە لە پیتێن کە دەکاتە ئەگەر بێت و هەفتەکی لەکەم کردن عند دەکاتە 37 هەفتە لە سکپڕی چونکە سکپڕی هەفتەیەک دوای پیتێنە. ئەو هۆرمۆنانە چین کە کرداری منداڵبوون بەڕەڵا دەکەن؟ قوتابیانی خۆشەویست سێ هۆرمۆن هەیە کە کرداری منداڵبوون بەڕەڵا دەکات کەواتە ئەم هۆرمۆنە گرنگن بۆ کرداری لەدایکبوونی کۆرپەلەکان یەکەمیان هۆرمۆنی ئیسترۆجینە دووەمیان هۆرمۆنی پرۆستاگلاندینە و هەروەها هۆرمۆنی ئۆکسیتۆکسینە. ئەم هۆرمۆنی ئۆکسیتۆکسینە کاتی خۆی باسمان کرد کە ژێلانک دروستی بەرهەمی دەێنێت دەری دەدات یاخو بەرهەمی دێنێت کە لە پلی دواوەی ژێرمێشکە ڕژێن کۆ دەکرێتەوە تاکۆ تا و دەردانیان بۆ خوێن. ئۆکسیتۆکسین کاتی خۆی باسمان کرد هانی گرژبوون و لووسە ماسوولکانی منداڵدان دەدات و هەروەها ورژمکردنی شیرە لە کاتی شیرپێدانی بە کۆرپەلەکاندا. کەواتە ئەم سێ هۆرمۆنە زۆر زۆر گرنگن. ئەو هۆرمۆنانە چین کە کرداری منداڵبوون بەڕەڵا دەکەن؟ هۆرمۆنی یەکەم پرۆستاگلاندینە کە پەردەکانی کۆرپەلەیی بەرهەمی دێنن، ئەم خاڵە زۆر زۆر گرنگە. پرۆستاگلاندین کاتی خۆش باسمان کرد گوتمان هۆرمۆنێکە هەر خانەی تایبەتمەند هەن واتە لە لەشی مرۆڤدا هەن دەریان دەدەن بە تایبەتی هەر شوێنێک شانەی تێکچوو داهێت پرۆستۆگلاندین لەوێن دەردا دەست دەکات بە دەردانی هۆرمۆنەکانی پرۆستۆگلاندین پرۆستۆگلاندین لێرانە لە ماوەی قۆناغەکانی بابرێن منداڵبووندا لە کاتی منداڵبووندا پەردەکانی کۆرپەلەیی دروستی دەکەن واتە دەری دەدەن پەردەکانی کۆرپەلەیی دەری دەدەن بەرهەمی دێنن پاشان دەردێنن بۆ خوێن و ئەو هۆرمۆنانەی کە لەشی دایک و لەشی کۆرپەلەکە بەرهەمی دێنن کرداری منداڵبوون ئاسان دەکەن. کەواتە مەقسەدمان لێرە چییە؟ لێرانە هۆرمۆنەکانی لەشی دایک لەگەڵ هۆرمۆنەکانی کۆرپەلەکە کە دەری دەدەن ئەمانە کرداری منداڵبوون ئاسان دەکەن. هۆرمۆنی یەکەممان هەیە خەستی بەرزی هۆرمۆنەکانی ئۆکسیتۆکسین کە لەشی دایکە بەرهەمی دێنێت، پرۆستاگلاندین و هەروەها ئیسترۆجین پاڵ بە منداڵەوە دەنێن بۆ دەرەوە. چۆنێتی ڕوودانی منداڵبوون ئەو گۆڕانکاریانەی کە لە ڕوودەدەن لە کاتی منداڵبووندا، یەکەم، لە ئەنجامی بەرزبوونەوەی خەستی هۆرمۆنەکانی ئیسترۆجین و پرۆجسترۆن و هەروەها ئۆکستۆکسین، ئەمە دەبێتە هۆی کرداری منداڵبوون ئاسان بکاتن. ئەوەی دوایی کە باسمان کرد ئۆکستۆسین گۆتمان هۆرمۆنێکە ژێرمێشکەڕژێن، هۆرمۆنێکی ژێرمێشکەڕژێنە بەخۆی ژێرلەنگ بەرهەمی دێنێت، بەڵام لە پلی دواوەی ژێرمێشکەڕژێن کۆدەکرێتەوە. پلی دواوەی ژێرمێشکەڕژێن ئەم هۆرمۆنە دەرداتە خوێن. بەڵێ دەبنە هۆی گرژبوونی لوسە ماسولکانی منداڵدان، چونکە کاتێک کە منداڵ لە دایک دەبێت پێویستە ماسولکانی منداڵدان گرژ بێت، بەڵام بە پێچەوانەوی ماسولکەکانی ملی منداڵدان ملی منداڵدان و زێ خاو بنەوە بۆ ئەوەی کرداری منداڵبوون ئاسان بێت. بەمەش تورەگەی سەراو دەدرێت، کەواتە لە کاتی گرژبوونی ماسولکانی منداڵدان کە پاڵ بە منداڵدانەوە دەنێت تورەگەی سەراو دەدڕێت، کە تورەگەی سەراو دڕات شلەی سەراو لێورژم دەکات بۆ خوارەوە واتە بە زێ و ملی منداڵداندا تێپەڕێت بە بە کردارێک پێی دەڵێن هاتنە خوارەوەی ئاوی سەراو، کەواتە هاتنە خوارەوەی ئاوی سەراو کرداری دەرچوونی شلەی سەراوە لە ئەنجامی تەقینی تورەگەی سەراوە لە ڕێگەی زێوە دەچێتە دەرەوە کە دەتوانین بڵێم ڕێخۆشکردنێکە بۆ ئەنجامدانی کرداری منداڵبوون. ماسولکانی ملی منداڵدان و زێ خاو دەبنەوە، کەواتە لە کاتی منداڵبووندا ئەم خاڵە زۆر زۆر گرینگە، ماسولکانی منداڵدان گرژ دەبێت، بەڵام ماسولکانی ملی منداڵدان و زێ خاو دەبێتەوە، بۆیە ملی منداڵدان و زێ فرەوان دەبێت و ڕێگە خۆش دەکات بۆ تێپەڕبوونی کۆرپەلە. گرژبوونی ماسولکەیەکان، گرژبوونی ماسولکەیەکان، مەقسەدمە ماسولکانی منداڵدانە، ڕووداوەکانی هاوەڵی دیکە کە لە گەرەوی ڕوودەن هەموویان پێی دەڵێن چ؟ ژان. کەواتە ژان چییە؟ کرداری گرژبوونی ماسولکانی با بڵێین منداڵدانە لەگەڵ ڕووداوەکانی دیکەی هاوەڵ بەو پێ دەڵێن چ ژان لە کردار ژان دەبێتەوە چ دەبێتەوەی پاڵپێوەنانی کۆرپەلەکە بۆ دەرەوە ئەمەش لە ڕێی ملی منداڵدانەوە هەروەها زێوە دەبێت باس لە پێکاتەیەک دەکەین کە دەوری کۆرپەلەکەی دا پێ دەرێن پزدان پاوەر پزدان چییە؟ کۆرپەلە کۆرپەلە دەوری کۆرپەلەدا چمانەیە وێڵاشمانەیە کەواتە پزدان بریتە لە وێڵاش وەروا پەردەی سەرا وەروا ناوپۆشی منداڵدان. کەواتە بزنان پێکهاتەیەکە کە لە کۆرپەلەکە دەوری کۆرپەلەکەی داوە لە سێ شت پێکدێت، وێڵاش، تورەگەی سەرا و هەروەها ناوپۆشی منداڵدان. ئەم بزنانە دوای لەدایکبوون دەکرێتە دەرەوە، دەکرێتە دەرەوەی لەشی دایکەوە. بەیەکەوە پاش ماوەکانی لە منداڵبوون دەکرێنە دەرەوە. کەواتە بزنان لە سێ شتی زۆر زۆر گرینگ پێکهاتیە، وێڵاش، پەردەی سەرا و لەگەر ناوپۆشی منداڵدان. دێینە سەر ئاخر شت، کە هەمانە لە کۆتاییدا ئەویش باس دەست دەکەین ئەو گۆڕانکاریانە چین کە بەسەر منداڵدان منداڵ دێت واتە منداڵی تازە لەدایک بوو دێت لە دوای منداڵبوون دوای ئەوەی منداڵ تازە لەدایک بێت هەندێک گۆڕانکاری لەشی ئەم منداڵە ڕوودات یەکەم گۆڕانکاری چییە دوای لەدایک بوون هەردوو سیەکانی منداڵەکە چیان لێ دێ منداڵە لەدایکبوونەکە دەتوانین بێن دەکشێت کەواتە فرەوان دەبێت بۆ ئەوەی کرداری هەناسەدانی دەست پێ بکات دەکشێت و هەناسەدان دەست پێدەکات، کەواتە یەکەم جار کە منداڵ لە دایک دەبێت سییەکانی فرەوان دەبێت، کە سییەکانی فرەوان بێت بۆ بتوانێ هەوای زەپۆش واتە هەوای دەرەوە هەڵمژێت. دووەمیان ناوکەپەتکی، ئەو ناوکەپەتکەی کە کۆرپەلەکە دەبەسترێتەوە بە وێڵاشەوە دەبەسترێت پاشان دەبڕدرێت بۆ ماوەی 60 دەتوانین بڵێین خولەک واتە نیو سەعات ئیتر خوێنبەر و خوێنەکانیشی ساڕێژ دەبێت. دوای لەدایکبوون. ئەم گۆڕانکاریانە و هی دیکەش لە لوولەکانی خوێنی منداڵەکەدا کە ڕوودەدەن دەبێتە هۆی تەواوکردنی دڵێسییە سوور و هەروەها گورچیلە سوور. کەواتە دڵەسییە سوور و گورچیلە سوور کە تەواو بوو منداڵەکە دەتوانێت بە خۆی یانی بە سەربەخۆی بتوانێت لە دەرەوەی لەشی دایکدا بژیتن. کەواتە ئەم دووانە زۆر زۆر گرنگن ڕێگە بە منداڵ دەدات سەربەخۆ بێ دایک هەڵبستێت بە فرمانەکانی خۆی، کەواتە گورچیلەکانی کار دەکەن، سییەکانیش کار دەکەن، دەتوانن کرداری هەناسەدانی دەرەوە ئەنجام بداتن لەگەڵ زەپۆشدا، وەروەها گورچیلەکانیش دەتوانن کرداری دەرهاویشتن ئەنجام بدەن. لە ماوەیەکی کورتدا هەردوو کۆئەندامەکانی هەناسە و دەرهاویشتنیش چ دەبن لە منداڵەکەدا کە کارا دەبن، کە ئەو دوو کۆئەندامە کارا بوون ئیتر منداڵەکە بەبێ دایک دەتوانێت سەربەخۆ بێت و بە فرمانەکانی خۆی هەڵبستێت. بەڵێ قوتابیانی خۆشەویست لێردا هاتینە کۆتایی وانەی ئەوڕۆ کەواتە بەندی شەشەمیش لێرانە کۆتایی هات تا وانەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.